دیوانی محەمەد عومەر عوسمان ناسراو بە ژەنەراڵی پاییز لە غوربەتا. ئەزانی بۆ دنیای شیعرم هەر پاییزە هەر زریانە من تەنیا پاییز شگەبم پاییز بۆ من نیشتیمانە خۆم غوربەتم لێم مەپرسە چییە غوربەت ژیانی من ئاوارەیی و تەنیایی و لێکدابڕانە. خۆ من حەز ئەکەم ببم بە هەورێ ببارێمە سەر قەد و باڵاکەت پەپوولەیەک بم شەو نیوە شەوان ببمە زووخاڵی دەوری چراکەت. وەک دوو شەونمین سبەیەمان بە خۆری مەینەتی یاخود دوو گەڵاین ڕەشەبای پاییز سەرمان ئەنێتە کۆشی غوربەتی. ئەشکی ئێوارە. لەگەڵ هەنسک و گریانی هەوری خوێنینی ئێوارە بە کوڵ گریا فرمێسکی ڕشت ئەم دڵە پڕ لە پرسیارە. وتم ئای ڕەنگە هەورەکان لە تاو ئازاری قامچی بروسکەکان بێ بە خوڕ دابکەن یان بۆ دیمەنی پڕ ماتەمینی گەڵا مردووەکان شین و زار بکەن. یان بۆیە ئاسمان وا بە کوڵ گریا چونکە گوڵی هەور لە وەری نایە و دەستی بەربووە لە چڵی دەریا. گریام و کەسێک نەبوو لێم بگا باخی ئومێدم بوو بە خاکستر گریام کەس نەبوو دڵی بەفرینی بکا بە دەست و کراسی ڕەشم دادڕێ لەبەر. هەتا ساماڵ شانی دادا هەر وەستابووم کەس پێکی دڵی نەهێنا و لێوڕێژ بوو سوراحی چاوم. ئەترسم دڵ ببێتە پارچەیەک سەهۆڵ. تۆ خۆتم لێ مەشارەوە. ئەترسم دڵ ببێتە پارچەیەک سەهۆڵ بە دەم کزەی ئێوارەوە. تۆ خۆتم لێم مەشارەوە بیرتە بە زەردەی ڕوانینەکانت هەڵمت لە بەفری دڵم هەڵسان و منت خستە شوێن ساماڵی گیانت. تۆ خۆتم لێ مەشارەوە بڕوانە پەڵە هەورەکان گەرچی نەدیدەن گەرچی نەناسیاو دەست ئەنێنە دەست لە نیشتیمانی ئاوارەییدا. ئەبن بە ڕێژنەی گریانێکی خەست. تۆ خۆتم لێ مەشارەوە. ئەترسم دڵ ببێتە پارچەیەک سەهۆڵ بەدەم کزەی ئێوارەوە. ئێستا منی ون لە تەمومژی ڕەشی غوربەتا گەڵای درەختی گیانم هەڵوەری لە ناو بڵێسە و گڕی مەینەتا. دە تخوا وەرە بیابانی دڵ تینووی کانیاو و شەیدای سێبەرە دە تخوا وەرە با سەرابەکان ببن بە شەتاو درەخت سەر بکا بە کۆشی هەورا هاژە بێتەوە ناو چەمی سووتاو. دە تخوا وەرە لە تینوێتیدا هەور خنکاوە لووتکە بێ بەفرە درەخت سووتاوە. دە تخوا وەرە دڵ نوقمیەشکە مەرگ چاوەڕێمە. خاکێکی سووتاو مەزارگە و ڕێمە. با بگەڕێمەوە بەرەو جیهانی سەوزی مناڵی، با هەست بە بۆسۆی پرچی سووتاوی ڕۆژەکان نەکەم، نەڵێم ئەو ڕۆژە سەختانەم دیوە. بەهاران جار جار چەپکێ گوڵاڵە بگرمە دەست و بە دایکم بڵێم ڕاستە گوڵاڵە خوێنی شەهیدە تەرمی شەهیدم هێشتا نەدیوە. کە تۆ هاتیت و مناڵ بوومەوە دەمەو ئێواران مەلی سەرنجم لە داوی تیشکی زەردە دەئاڵێ خۆرم لێ ئەبێ بە تۆپێکی سوور یان پرتەقاڵی بە دایکم ئەڵێم ئەچمە سەر لووتکە و ئەیگرمە باوەش خۆر ئەهێنمە ژوورەکەمەوە چرامان ناوێ شەوی تار و ڕەش. دە تخوا وەرە با سەرابەکان ببن بە شەتاو درەخت سەر بکا بە کۆشی هەورا هاژە بێتەوە ناو چەمی سووتاو. خۆکوشتن. ئای کەی بێ چەقۆی ژێر سەرینەکەت لە قوڵپی خوێن تا گەرم بێتەوە یان مردن بمرێ و لە ژوورەکەتا هەوری خۆکوشتن بڕەوێتەوە. کە نیوە شەوان هانا بۆ مەرگ مەرگی خۆمە بم ڕوخسارێکی کاڵ لە دوورەوە دێ کاڵ هەر وەکوو تەم. هەتا دێ تۆخ و تۆختریش ئەبێ لە پڕاڵێم ئای خۆ هاتووە زەردە ئەیگرێ و زۆر بە خامۆشی لە سیمای مردوو وردەبێتەوە منیش چەقۆکە شارمەوە نەفرەت لە بیری خۆکوشتنەکەم پێڵێم گیانە ئاگر لە گیانی تەزیوم بەردە با دڵ و سینەی پڕ لە ئازارم لەتوپەت نەکەم. زەردەی گرێ و کە هەنگاوێکیش بەرەو ڕوویە نێم بەجێم دەهێڵێ. سیمای کاڵ، کاڵتر کاڵەبێتەوە. دیسان ژوورەکەم کەیلەبێتەوە لە زایەڵەی گۆڕ، هەزاران تابووت لە ناو چاوانما ئەخولێتەوە. لە تەمومژا پەلە هاوم و جارێکی تریش هانا بۆ چەقۆ ڕەشەکە ئەبەم. چەند ساتێک نابا بەر لە مردنم ئەگەڕێتەوە سیمای تۆخ تۆختر تۆغەبێتەوە سەر لە نوێ دەستم ساردەکاتەوە کوشتنی خۆمم بیرەباتەوە. نیوە شەوێکی سارد و غەمناکە پاییز میوانە لە ژوورەکەما هەناسەی ساردم ئەبێتە ئەشک و دێتە خوارەوە بە باڵای ڕەشی پەنجەرەکەما. هاوار و هاژەی چەمی ناڵینێک ئەڕژێتە گۆمی مەنگی دڵەوە. ئارام و ئۆقرە لە گیانم ئەبڕێ وەک گەڵای پاییز بە دەم چڵەوە. هاوار و هاژەی چەمی ناڵینێک دێتە گوێم مەڵێی ئاوازی تارە نازانم کێ بەم نیوەشەوە تارە ژەنێت و کەشتی ئارامی کۆیلەی شەپۆلی دەریای ئازارە. هاوار و هاژەی چەمی ناڵینێک بە من نامۆیە ئەمکا بە شێت و وێڵ و ئاوارەی ناو دارستانی چڕی دوودڵی سەرسامە بم و کە پەنجەرەکە خەمە سەر پشت گڤ گڤەی با دێ و گوێم پێ شلەکا بۆ ئاهی سینەی پڕ کەف و کوڵی. هاوار و هاژەی چەمی ناڵینێک لە لامە بێتە وژە وژی با ئەوسا دڵنیام ئەوەی ئەیبیستم گڤەی بایە با پێڵێم وەرە من تۆم خۆشەوێ بیرتە هاوینی پار ئێوارەیەک بە چڵە دارێ کە لەسەر خۆڵی ڕێگاکە نووسیم گەر نازدار بمرێ کۆست مەکەوێ کە تۆش هاتیت و زوو سڕیتەوە ئای من مناڵ بووم وام زانی ئەچی لەسەر پەنجەرەی ژوورەکەی نازدارەی نووسیتەوە. ئێوارەی پاییز. ئێوارەیە و گڤەی با دێ هەور ئاسمانی گرتووە ئێوارەیە و داری پاییز ئاهەنگی مردن ئەگێڕێ گەڵا سەرچۆپی گرتووە. ئێوارەیە و منی تەنیا لە ناو کۆمەڵێ تارمایی ڕێبوارانە لە سەرمانا ئەلەرزم و هەنگاوە نێم بە ژێر باڵی ڕەهێڵە و شەستەبارانە. ئێوارەیە و منی بێ پاڵتۆ، منی بێ چەتر، دەربەستی تۆف و سەرما نیم، ئێوارەیە و کەس بۆ خەمی من ناسووتێ، ئای لەو ڕۆژە ڕەشانەی دیم. ئێوارەیە و خۆشەویستی و ترسی پاییز هەموو گیانمی گرتۆتەوە. ئێوارەیە و پاییز لە دڵی تەزیوما ئاگرێکی پڕ بڵێسەی کردۆتەوە. ئێوارەیە و زۆر حەزەکەم لە جێی باران گەڵای زەرد بە سەرما داکا. ئێوارەیە و باوەژەکەم بە گەڵای مردووی پاییزە، ئەو پاییزەی ڕەنگی قژ و ڕەنگی چاوی ئەو ون ناکا. ئێوارەیە و تاوێکی تر گۆڕەکەی ئەگرمە باوەش، لێ ئەپرسم ئاخۆ شەوان سەرمای نابێ؟ ئاخۆ سڵ ناکا لە گرمەی هەور و لە لوورەی باڕەش؟ شەوی پاییز. ئەمشەو خەڵکی شار پەنجەرەکانیان خڕ داخستووە تەنیا من نەبێ پەنجەرەکەمم خستۆتە سەر پشت کێ وەک من پێکی لە غەمی گەڵای زەرد لێبڕێژەکە هاکا بە باڵای دارێکی ڕووتا خوێنی خۆمم ڕشت. لق و چڵەکان بوونە هەزاران دەستی پڕ نزا و با تەرمی ملیار گەڵای شەهیدی داوە بە کۆڵا. ئەفسووس گەڵاکان ئەکەونە ژێر پێ و سەرگەردان ئەبن لە گەرد و خۆڵا. ئەمشەو گەڵاکان پەروانەی مردوون ناچنە دیداری چرا و گڕی مۆم ئەمشەو گەڵاکان ماسی مۆمیان و شاد نابنەوە بە ڕووبار و چۆم. جار ناجارێکی شەپۆلی یادێ ئەمباتەوە لای ئەو پیرەدارەی وەکوو من و ئەو زادەی پاییز بوو، ئەو پیرەدارەی ڕۆژانێکی زوو تاکە حەشارگەی من و ئازیز بوو. ئەو پیرەدارەی کەوا مەزانی گەر دوا گەڵاشی زەوت کا با ڕەش دەستی هەر لق و چڵێکی ڕووتی سەدەها گوڵی چرپەی من و ئەو ئەگرێتە باوەش. خۆزگەم توانی ئەو گەڵایانە دەربهێنمەوە لە چنگی ساردی کزەی نیوەشەو بە تاڵی شەنگی پەلکەزێڕینە کفنیان بکەم و لە مەزارێکا بیانسپێرم بە فریشتەی خەو. شەو ڕاشکاوە وەفسوونی پاییز سەری تەزیوی لە پەنجەرەوە پێ هێناومە دەر تا غەمی سەگی لانەوازی ژێر چۆڕاوگەژە خۆم یەک و دوانیش نین تا جلەکانی خۆمیان کەمە بەر. یەسەنین سێرگی یەسەنین شاعیری مەزنی ڕووسی. ڕێبوارێ بووم و هەورێ نەگریا بە سەر باڵاما تۆزی غەریبی بەرگی بەرم بوو. ڕێبوارێ بووم و. هەورێ نەگریا بەسەر باڵاما، سەرابێکی دوور ڕێی سەفەرم بوو. کەوتمە دوای تیشکی دووچاوی شۆخی، دڵم هەڵوەری لە لەپی دەسیا، بووم بە گەڵایەک لە ناو شەپۆل و گێژاوی هەستیا. کە هاتیشمەوە شارەستێرەی بەختم لە تەمومژا ڕۆیی ئاوا بوو، دنیای هەستی من بوو بە کەلاوە، تا ڕۆژانێ بوو بەهەشتی خوا بوو. ئای چەند سەرم کرد بە مەیخانەدا تا شەوەکانم بێتەوە بە ڕۆژ تا سەرابی دڵ لە سای هەورێکا تیا داکان مەی بارانێکی سۆز. ویستم مەست بم و لەسەر خۆشییە خەوی مناڵیم بگەڕێتەوە ویستم بکەومە بەزم و گۆرانی نەمزانی تەم و هەوری زامی من لە پێکی مەیدا ناڕەوێتەوە. ئەفسووس سەد ئەفسووس ئەوەی شێتی بووم لە جیاتی ئەوەی خۆڵەمێشی دڵ لە کۆشی گەرمیا گڕ بگرێتەوە بگەشێتەوە لە ناو پەرچەم وەگریجەی لوولە دای بەدەم باوە ئێستاش بەو زام و ئازارانەوە ئەتلێتەوە لە گەردەلوولە. لۆمەی من مەکەن ئێوە ئەوانەی لە ژووری گەرما لە پشت پەنجەرەی داخراوەوە سەیری ئاسمانی باو بۆرانەکەن ئەو ساتانەش کە دەرگای ژوورەکەم بە ڕووی باو بەفرا توند پێوە داوە با لە ناو خوێنما هەڵی کردووە لە شەختە و زوقما پەلم کوتاوە. دەمەو ئێواران خۆر ساردە دڵی دڵدارانیش تەنگ خۆر خۆی سەرەبڕێ دنیا ئەبێتە گۆمێک خوێنی مەنگ لۆمەی من مەکەن بەر لە ڕۆچوونم خۆم کوشت کە زانیم خۆرێکم نزیک لە ئاوابوونم بەڵام بەر لەوەی پەپوولەی ڕۆحم گڕی مۆمی مەرگ بەربا لە گیانی ئاگرم لەسەر بەفر کردەوە و گەرووم لێوڕێژی بەستەی گۆرانی. ڕووداوی هەردوو دیوی پەنجەرەکە. لەو دیو پەنجەرەی تەزیوی زستانەوە دوو چاوی گەشی پڕ ئەشک و نزا بەدەم شەپۆلی گل و ژانەوە تک تک ونەبێ لە تاریکی و تەم و مژا دەتوێتەوە تا ساتێ زووتر خوا تابووتی شەو لە دارستانی بەرەبەیانە بشارێتەوە. کەچی تا دێ شەو سامناکترێ بێ، خوا ناڕوانێتە سیمای پشتی ئەو پەنجەرە ڕەشە کە مرۆڤێکی تەنیا و کڵۆڵە، پێخەفی هەورە و سەرینی خۆڵە. ئەگری و ئەپرسێ، مەگەر بە تیشکی زەردەی مەرگی خۆم. سەهۆڵبەندانی شەو بتوێتەوە، جگەرەی ئەبەدی خەمی گەردوونم لە لێو بێتەوە. ئەگری، ئەیەوێ خۆی بسووتێنێ، جەستەی تەزیوی ئاگر تێبەرداو، تا دوا هەناسەی ئەم ژینە پەستەی پڕ بێ لە ئۆخەی، لەبەر ڕۆشنایی سووتانی خۆیا وێنەی گزنگی ئاوابووی ژینی بدۆزێتەوە. خۆڵەمێشی خۆی تێکەڵ کا لەگەڵ گەرد و سووتوەکەی، ئاگر شک نابا دێتە دەرەوە. بەناو جەنگەڵی تابووت و مەرگا ڕوو کەناری گۆڕستانەکە ئەکەوێتە ڕێ. لە کاسەی سەریا هەوری خۆکوشتن ئەڕەوێتەوە. بەڵام هەزار ئاخ هێندەی پێناچێ سەگەکانی بەگەیگرن ئەڵێن ئەمە هاتووە لە تەلبەندەکان بپەڕێتەوە و نەخشەی جۆگەکان تێک بداتەوە لەت لەتی ئەکەن کەسیش تەرمەکەی نابینێتەوە. ئای چ ڕۆژێکی شووم و غەمناکە کە خۆر خنکاوە لە تەمومژا شاعیرێ بە دیار تەرمی خۆرەوە ئەگری و زستانی هاتووە بە گژا. ئاگری سینەش بوو بە خۆڵەمێش دڵی وێرانەم ئێستا سارد و سڕ لە زستانێکا چۆن بوو بە هەڵم ڕۆژی لێوان لێو لە بڵێسە و گڕ کوا ئەو ڕۆژانەی کە گەڵای نیگای بۆ جەستەی سڕی من داباری بۆ منی خەستە دووباخی نیگای گەڵای فرمێسکی ئەکردە دیاری بۆ ترپەی دڵمان ناڕژێتە ناویەک وا دەستی زستان لە دەرگامەدا ئاخ لە سوچێکا سەرەنێمەوە مەرگێکی خامۆش وەک مەرگی گەدا. بەر لەوەی لەیەک جیا ببینەوە نەم ئەوت نوقمی موچڕکە و بەفرم خەیاڵ ئەیبردم بەرەو گەرمەسێر ئەو بەفرە بووبووە سابات و کەپرم. لەگەڵ ئەوا بووم بەفر پشکۆ بوو کە گەڵاش نەبوو بە ڕووی دارەوە من گوڵزارێکم ئەهاتە بەر چاو بە چڵی ڕووتی بەفران بارەوە. بەفر بۆ من بوو بە بەرگی پرسە منی خستە ژێر باری جەورەوە بە یادی ئازیز سەرەڕێگرم خۆم ئەخەمە ژێر باڵی هەورەوە. من لەگەڵ هەورا ئەگریم بە یادی ئەو ڕۆژانەی کە ناگەڕێتەوە بەو بەفری لەسەر ڕێی کۆچیا باری لە دڵی منا چۆن ئەتوێتەوە. کێ لەم زریانە مەشارێتەوە کێ کێ خۆی ئەکا بە چەتری سەرم کەسێ نابینم سیمای لێو بچێ بەر لە مردنم هانای بۆ بەرم. لە لام بووبوونە پۆلێ قەلەڕەش گشت کل وە بەفریەوارە کۆچی لە دنیایەکا پڕ لە چەتری ڕەش من بەفر نەکەم بە چەتر بۆچی؟ بەفر تابووت بوو، تابووتێک سپی، ئازیزم سەری تێدا نایەوە. بە ئێوارەیەک سەرم سپی بوو، بە ئاهم بەفر نەتوایەوە. تاوێ گریام بە چۆکا هاتم ئەشکم ڕژانە سەر شوێن پێکانی حەزمە کرد شوێن پێی نەسڕێتەوە بەسەریا بگریم هەتا بەیانی. خۆزگەم توانی دڵم دەربێنم خوێنی بتکێنمە سەر شوێن پێکانی ڕیزێک شوێن پێی سوور بەسەر بەفرەوە جوانیەک نییە شان با لە شانی. وتم خوایە گیان چییە بێ گەر جارێکی تر خۆر هەڵنەیەتەوە تا شوێن پێکانی لەسەر ئەو بەفرە هەتا هەتایە نەسڕێتەوە. ئای نەمەزانی ئەو شوێن پێیانەی دوایین تروسکەی ئاواتی منن لە ژێر پێی خەڵکا سڕێنەوە و گشت جوانە مەرگی دەستی مردنن. کەسیش نەیزانی شوێن پێتی یا دڵمە بە ژێر پێی ڕێبوارانەوە ئەبێ بە ئاو و ئەکەوێتە ژێر بەفر بارینی ئێوارانەوە. ئێستاکەش گەرچی خەزانی تەمەن ئەمبا بەرەو گۆڕ کزەبا و تەمی لە چاوما هەوری حەسرەت و پرسیار چەخماخە ئەدا کەی لە لە غەمی. هەرچەن لە دوای ئەو من بۆ گزنگێ تەمی مەینەتیم بنێتە ناو مشت ڕۆژانێکی زۆر هەر هاتم و چووم دڵ سووتا چاو مەشکی زۆری ڕشت دەستێکی مژدە لە دەرگای نەدام کەسێکم نەدی خورپەی بێ بۆ دڵ. زستانی ژوورم تەفر و تووناکە و تاپۆی تەنیاییم بنێتە ژێر گڵ. بڵێی بێتەوە و بەر لەوەی گۆڕێک باڵام بنێتە باوەشی ڕەشی، لە ئەشکیا بمشوا و خۆڵەمێشی دڵ کڵپەی بسێنێ سەر لە نوێ لەشی. کوا ئێوارەی دوو چاوی پڕ گڕی شینت سەرم کەیلی تەم و مژە شەویش داهات جەستەم تەزی و تۆ لە کوێی تا هەوری ئەمشەو لە ساماڵی چاوەکانتا وچانێ بات. نیوە شەوە هەورە سووتێ ئاسمان نوقمی برووسکەیە باران ئەمرێ تا گوڵ بژی چراکەم بێ ترووسکەیە. با گڤەی دێ و لە پشت دەرگاکەوە گری. دەرگاکە ناخەمە سەر پشت نامەوێ دوور لە تۆ بمرم لەم دیو شووشەی پەنجەرەوە گوێ لە ناڵینی باگرم. لە ناڵەی با دڵنیا نیم. خۆی ئەگری یاخود هاواری پڕ زریکەی دارەکانە، گڤەی بایە یان دەنگی نرکە و هەرەسی گیانی زەردی گەڵاکانە. ئەمشەو چەند ماڵ وێرانە بێ، ئەمشەو چەند کەس ڕەق بێتەوە. نازانم زریانی گومان دەرگا بە تۆش ئەگرێتەوە. پەنجەرەکان تەم گرتوونی هەڵەلەرزم بیناییم لێڵ خورپە دڵم وێرانەکە ئاسمان ساردە بارانیش وێڵ. بارانێکی بێ ناسنامە، گریانێکی بێ پەساپۆرت، ئەو چەمکەی لیهاژە ئەکا، ئەم خامۆشەوە سووتێ بۆت. سەرم لەسەر پەنجەرەیە ئەگریم بە کوڵ خەو بینم تا شووشەکەش هەنسکەدا ئەبێ بە دەست چاو مەسڕێ ئاهەکانم مەبن بە گوڵ. ڕاچڵەکێم شووشەکە لە شەوان ساردتر ئاسمان نوقمی چەخماخەیە ڕەهێڵێ باران خوڕتر. کارەسات. زستان سەری تەم و مژی هەورە بروسکەی پەرچەم و قژی لەسەر شووشەی تەزیوی پەنجەرەکەمە لە تەم و مژ و بارانە لە دوورەوە چرایەک کز کزە سووتێ. حەپەی سەگ دێ ئەترسم و دەستم لەسەر مشتووی شکاوی خەنجەرەکەمە. گرمەی هەوریان هەرەسی شاخ و کێوە، گوێم لە چرپەیەکی کپە و هاوارێک دێ لە ناو دێوە. چەخماخەیە یاخود گڕی لەیەکدانی گاشەبەردە. بەرەو هەڵدێرە بێتەوە لە تەم و مژ و بارانا لە دوورەوە چرایەک کز کزە سووتێ ئەکوژێتەوە و داگیرسێ داگیرسێ و ئەکوژێتەوە. چەند سامناکە لەو دیو شووشەی بەر ڕەهێڵەی زستانێکی تووشا بمرم ببم بە پارچە شەختەیەک بمرم و کەس پێم نەزانێ مەرگم لە دڵی ئازیزا نەبێتە بوومەلەرزەیەک. باسکی نەرمی نەنێتە ژێر مل و سەرم جەستەی سڕم نەداتە بەر نمە فرمێسکێکی گەرم. ئەم شەوە گریم هەر دڵۆپە فرمێسکێکم بۆتە گۆڕ و مەزاری ساردی خەندەیەک. گەر هەر دڵۆپە ئەشکێکم ئازارێکم بگرێتە خۆی ئەبێ چاوانم داگیرسێ وەک ئاسمانی ڕێژنەیەک. لە تەمومژ و بارانا لە دوورەوە چرایەک کز. کزە سووتێ و پەپوولەی وەنەوز لە گوڵ و پەرژینی چاوم تۆراوە سەگوەڕ تا دێ گەرم ئەبێ. ئاسمان هەر چەخماخە ئەدا. حیلەی ئەسپێک تێکەڵ بە گرمەی هەورە بێ و ڕەنگی بارانیش گۆڕاوە. خەوە بینم یان بە ئاگام من دوودڵم. زرمە لە شووشەی پەنجەرە هەڵەستێ و دەستێکی ڕەش شانم ئەگرێ. بە دارستانێکی ڕەشدا ڕامەکێشێ بەسەر سەدان کاسەسەر و تاشەبەردا. شەمشەمە کوێرەیەک خۆیەدا بەسەر سنگ و دەم و چاوما. خوێنێکی سارد لە ڕوومە دچێ. ترسێکی زۆر لە هەناوما. ڕاچڵەکێم. هەڵەلەرزم، زیندە خەو بوو، سەر هەڵەبڕم، شووشەی پەنجەرە شکاوە، لە تەکمەوە چۆلەکەیەکیش مردووە، سەر هەتا پام ژوورەکەشم نوقمی خوێنی باراناوە. ون بوون. هەورە سووتێ هەنسکەدا شەویش درەنگە تنۆکی باران گەڵاڕێزانی وەرزی گریانی دارستانێکی وردی بێ ڕەنگە. تنۆکی باران وەکو هەزاران نەرمە پەنجە و دەست لە شووشەی ساردی پەنجەرەمەدا و کە سەر هەڵەبڕم بە چۆڕاوگەوە بارانە بێتە خوێناوێکی خەست. لە ڕەشت و لوول و چۆڕاوگەی خوێنی باراناوەوە ئەڕوانمە دوور. تارماییەک ڕووەو گۆڕستانەکە زۆر بە خێرایی زوو تێدەپەڕێت. ئەیناسمەوە. تارمایی تەڕی بەر بارانی شەو، باڵای لە غەم و لە تەما نوقمی شاعیرێکە شێت. جار جار چەخماخە و هەورە برووسکە ڕێگای ڕۆشتنی ڕوونەکاتەوە. چەخماخە چرا و تاقە ترووسکە. ئاخۆ چی بکا؟ چی ئەکا ئەمشەو؟ کێ ئەنێتە نێو دووتوێی گۆڕەوە؟ بۆ بێڵ و پاچی ناوەتە سەر شان؟ ئەی کوا مردوویەک؟ ئەی کوا تابووتێک؟ ئەی کوانێ خەڵکی بە شەپۆڕەوە؟ خۆی گۆڕهەڵکەنە خۆشی مردووە هەر خۆی پرسەیە خۆی کۆسکەوتووە. بێ ئەوەی کەس بزانێ بۆچی کەس نازانێ کەس. لەگەڵ ناشتنی تەرمەکەی باوکیا دەفتەری شیعریان خستە گۆڕەوە. هاژە و هاواریان لە تاڤگە و چەمی چریکەی بڕی وەک مەلی نامۆ و زیندانی قەفەس. تا ئەو شیعرانەی بە مەرەکەبی دڵی تواوەی هۆنراوە بوونە و تانجەرە و زەڵمیان بە چاوانی ڕشت، لە دووتوێی گۆڕ یاخی نەبوون و پەنجەرەیەکیان نەخستە سەر پشت. هەر هەنگاوە نێو تاو ناتاوێکیش دەنگێ بیستێ بە چرپاڵێ خۆ تۆ شەیتان نیت چۆن گۆڕی باوکت هەڵەدەیتەوە پەنجەرەی گوناه. بۆ لەسەر ژووری بەفرینی گیانی خۆ دەکەیتەوە؟